خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی داوادیدا بەشکردنی و فۆرمانی دیاری کرد و ڕاگەیاند ڕۆژی دووشەمە 24 یانزە دەست دەکرێت بە دابەشکردنی فۆرمەکان. لە دوای ئەوەی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری دا بە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک کاتی دابەشکردنی فۆرمی دامەزراندنی ئەو 150 مامۆستای ڕاگەیاند کە لەلایەن وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانەوە بۆ شاری کەرکووک و قەزای خورماتوو دابین کرابوو ئاماژەی بۆ ئەوەش کرد، هەرچەندە چاوەڕوانی دامەزراندنی ژمارەیەکی زۆرتر لە دەرچوان بوون، لەگەڵەوەشدا دامەزراندنی ئەو ڕێژەیە بەشێک لە پێویستیەکانی خوێندنگاکان پڕ دەکاتەوە. لە دوای ئەوەی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری دا بە دامەزراندنی 4000 مامۆستا بۆ پەروەردەی پارێزگاکان لە شارەکانی هەرێم. ئێمە وەکو بەرەبەرایەتی خوێندنی کوردی لە شاری کەرکووک 150 پلەمان لەو دامەزراندنە بەرکەوتووە. بە پیاوەی خورمات و قوتابخانەکانی ئایدی خوێندنی کوردین 20 پلەمان دیاری کرد بۆ شارۆچکەی خورمات و بۆ دامەزراندنی 20 مامۆستای دواناوەندی ماوەتەوە 130 پلە. 130 پلەکە 90 پلەی دا دامەزراندنی بە مامۆستای دواناوەندی بۆ اختصاصاتی بیرکاری، فیزیا، کیمیا، زیندەوەرزانی، کوردی، ئینگلیزی و 40 پلەشی بۆ مامۆستای بنەڕەتی و هاتوە مامۆستای سەرەتایی کە لە اختصاصەکانی بیرکاری و زانست و کوردی و ئینگلیزی. ئێمە ئەم ڕێژەیە هەموو میلاکات کەمی میلاکات لە قوتابخانەکان پڕ ناکاتەوە. تۆمەمان وابوو کە ئێمە وەکو خوێندنی کوردی خاوەن 516 قوتابخانەی و سنوورێکی فراوانمانەیە لە دووبزەوە دەست پێکا سەرگەڕانتە وەکو خورمات و خاوەنی 100000 قوتابی و خوێندکارین. ڕێژەکە سەتا دەبوو ئێمە دیاری بکرێ 400 پلە بەلای کەمەوە بدرێ بە ئێمە. بە پێی و پلانەی لیژنەی دامەزراندن دای ڕشتووە ڕۆژی دووشەمە 24 یانزە فۆرمی دامەزراندنی مامۆستایان لە یەکەی سەرپەرشتیاری پەروەردەیی لە گەڕەکی شۆرجا بەسەر دەرچواندا دابەش دەکرێت و یەک هەفتە بەردەوام دەبێت. لای خۆشەوە سەرپەرشتیاری یەکەی پەروەردەیی تەأکیدی کردەوە فۆرمەکان دوور لە مەحسوبیەت و پشتگیری حزب بە یەکسانی بەسەر ئەو دەرچوانەدا دابەش دەکرێت کە مافی دامەزراندنیان هەیە. لە سبەی نێوان کاتژمێر 8:30 تا 2:30 لە یەکەی سەرپەرشتیایی لە گەڕەکی شۆرجا هەڵەستین بە دابەشکردنی فۆرمەکان. ئەو فۆرمانە بە شێوەیەکی زۆر شەفاف دوور لە هەموو مەسەلە حزبیەکانەوە، هیچ تێسکێکی حزبیتیانی وەکو ئیدعایان بۆ کردووە کە ئێمە پشتگیری حزبەکانمان بۆ دێت. فۆرمەکە زۆر شەفافە، بە پێی دەرەجەیە، خەڵکی کەرکووک مستەفیدە. لەبەرەوە یەکێ لە خاڵەکانمان ئەوەیە کە ئێمە ئەوەی دانیشتووی شاری کەرکووک بێتە هیچ سەکەنی کەرکووک بێ تەنها فۆرم بۆ خەڵکی کەرکووکە. لە ئێستاشا خۆی ژمارەکە ئێکجار کەمە 130 بێ خۆی 150ە، 20یان دا بە دووست خورمات و 130 ماوەتەوە بۆ ناو کەرکووک. ئەم ژمارەیەش ئێستا کەمە لەبەر ئەوە ئێمە چەند اختیساسێکمان دیاری کردووە کە ئێستا مناڵەکانمان بێ ئەو مامۆستانەن. لە ئایندەشا وەزیری پەروەردە وعدی پێداوین بۆ اختیساسی هونەر و وەرزشیش شتێکی کەمان بۆ زیاد بکە. وەک سەرپەرشتیارانی پەروەردەیی باسیان لێوە کرد ئەو ڕێژەی بۆشاری کەرکووک تەرخان کراوە لە ئاسپڕکردنەوەی ئەو بۆشاییە نییە کە خوێندنی کوردی پێویستی پێیەتی. هەر بۆیە خوازیار بوون بۆ ساڵی ئایندە بەشی کەرکووک لە دامەزراندن زیاد بکرێت. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. ئەحمەد ئەلوانی پەرلەمانتاری پێکهاتەی سونی خولی پێشووی عێراق بە تۆمەتی تۆ گلەن لە تیرۆر سزای لە سێدارەدانی بەسەردا سەپێنرا.